جێژیکردنەوەی هێزی پێشمەرگە لە ناوچە جێنا کۆکەکاندا لەم ڕۆکەدا لاموکە زیاتر خواستی دانیشتوانی و ناوچانەیە بە ئامانجی پاراستنیان و بەرقەرارکردنی ئاسایش و ئارامی و هەوڵدان بۆ چارەسەری کێشەی و ناوچانە بە ڕێوەچکە یاسایی و دەستوریەکەی خۆی. ڕووداوەکانی دوای ڕیفراندۆمیش دۆخێکی ناجێگیریان لە کەرکووک و ناوچاو شێوەکانی دروست کردووە و ئاسایکردنەوەی ڕەوشێ و ناوچانە لە ڕێی جێژیکردنەوەی پێشمەرگەوە بە خواستێکی میلی و جەماوەری ئەژمار دەکرێت. گەڕانەوەی هێزی پێشمەرگە بۆ ناوچەکە گەڕانەوەی باڵانسێکە کە لە ماوەی ڕابردوودا لە دوای ئەنجامدانی ڕیفراندۆمە و دەرهای شتەکانی کە لە 16 ئۆکتۆبەر خۆی بینیەوە ئێستا باڵانسێکی نەرسەنگ لە ناوچەکەدا هەیە و پێویستی بە ڕاستکردنەوەیە. پێشمەرگەی کوردستانە، پێشمەرگەی کوردە، پێشمەرگەی کەرکووک و هەموو شارەکانی کوردستانە. یعنی پێشمەرگە نەک ئەرچی ئەوە هەیە کەرکووک بپارێزێ، ئەرچی ئەوە هەیە بچێت دیاربەکر بپارێزێ، بچێت قامشلو و عەفرین بپارێزێ، بچێت شارە کوردستانەکانی پارچەکانی تری کوردستان بپارێزێ. یعنی ئەمە ئەرچێکی با بڵێن ئەخلاقی و نیشتیمانیە. حکومەتی عێراقی بۆ حکومەی لە ڕووی دەستوریەوە کەرکووک بەشێکە لە چوارچێوەی سیستەمی ئیداری دەوڵەتی عێراقی بۆیە کاتێک چۆن لە سەردەمی داعش کەرکووک بەجێ هەڵدرا کەرکووک خسترا ئەستۆی پێشمەرگە توانی پارێزێ، بەڵام دوایی کە ئەم حەدەسانە ڕوویاندا ئێستا کە حکومەتی عێراقیەوە مەسئولە لەوەی ئیتمینان بداتە خەڵکی ئەم ناوچەیە بە کورد و عەرەب و تورکمان و هەموو پێکاتەکانی تر چۆن دەتوانن ئەم دڵنیای بدەنە خەڵک، چۆن دەتوانن پارێزگاری لە ئەمن و ئاسایشی خەڵکی ئەم ناوچانە بکەن، دەبێت پەنا بۆ ئەم میکانزمە بن. باشترین میکانزم بۆ ئەوەی ئاسایشی ئەم منتیقەی پارێزرێ بوونی هێزەکانی پێشمەرگەی کوردستان. حتى نثبت أن العراق واحد موحد. تعرفون اللغة الكردية رسمية الآن في العراق حسب الدستور، وإحنا نريد نثبت لا عودة إلى التقسيم، لا عودة إلى الوراء. لە قۆناغی ئێستادا کە عێراق بەرەو پرۆسەی هەڵبژاردنەکان هەنگاو دەنێت و حکوومەتی عێراقیش بەدەنگە و هاتنی بۆ خواستە دەستوریەکانی کورد هەیە، بەوتەی پەرلەمانتارێکی عێراق پێویستە کورد سوود لە بەدەنگەوە هاتنەکانی حکوومەتی عێراق وەربگرێت. هەموو پێکاتەکانی کەرکووک، شەقامی کەرکووک و شەقامی ناوچەکانی دیکە لە دەرەوەی کوردستان متمانەی هێزی پێشمەرگەیان بەدەستێنا بەو ژیانفیدایی کە ئەنجامیان داوە. بۆیە بوونی پێشمەرگە لە کەرکووک لەسەر حیسابی هیچ لایەنێکی سیاسی نییە و مزایادەی سیاسی بۆ هیچ لایەنێکی سیاسی نییە و خطوورە بۆ هیچ لایەنێکی سیاسی نییە و حەقی شوانیە هیچ لایەنێکی سیاسی مەلەفی ئەمنی تێکەڵ بکا بە مەلەفی سیاسی، چونکە مەلەفی ئەمنی ڕاستەوخۆ پەیوەندی بە ژیان و ئەمن و ئاسایشی سەر و ماڵی هاوڵاتیەوە هەیە. لێرەیە داوا لە سەرۆکی حکوومەت دەکەین بەڕێز عەبادی دەست پێشخەریەکی باشتر و بەپەلەتر ئەنجام بدا لەوەی کەوا ئەو ئیدارە عەسکەریە مشتەرەکە لە کەرکووک و لە ناوچەکانی دیکە لە داقووق، لە دووز خورمات و لە خانەقین بێتە دی. جێژیکردنەوەی پێشمەرگە لە ناوچە جێنا کۆکەکاندا جگەلەوەی مافێکی دەستوریە لە هەمان کاتدا بۆ عێراقیش دەبێتە پاڵپشتێک بۆ هێزانامەکانی عێراق، بە تایبەت عێراق ئەزموونی هەیە لەو ناوچانە کە لە ساڵی 2014دا سوپاکەی بەتەنانەی توانی لەو ناوچانەدا بمێنێتەوە و مەلەفی ئەمنیە و ناوچانەی بۆ هێزی پێشمەرگە بەجێهێشت. جێژیکردنەوەی پێشمەرگە و هێزەکانی ئاسایش لە ناوچە جێنا کۆکەکان دڵنیاییەوە بە دانیشتوانی ئەم ناوچانە دەبەخشێت، بە تایبەت کە بەهۆی لێکەوتەکانی ڕیفراندۆمەوە لە ئێستادایەک هێز حکمی ئەم ناوچانە دەکات. عومەر غەریب، کورسات نیوز، کەرکووک.